بەیانیتان باش بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێ ئەمڕۆ باسی بابەتێکی گرنگەکەین کە ئەویش توشبوونی گەنجانە بە جەڵتەی دڵ یاخود وەستانی کتوپڕی دڵ لە گەنجانە و کۆمەڵێک شتیشمان هێناوە باسیانەکەین جۆری خواردن وەرزشەکان چی باشە بۆی کە بە دوور بین لەو بابەتە یاخود ئەوانەی کە لە خێزانیانە حاڵەتێکی وا هەبووە دووبارە نەبێتەوە. میوانداری بەڕێز دکتۆر سورکیۆم کردووە کە پسپۆڕی نەخۆشیەکانی دڵ و قەستەرەیە. دکتۆر بەخێراتی بانیت باش تەشریف بێنیت بۆ لای ئێمە. بەینتان باش سپاس. فەرموو. بەخێراتی بانیت باش دکتۆر بەخێراتی سپاس بۆ بەڕێزت. با لەوە دەست پێ بکەین. بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوەیە وا بابەتی وەستانی دڵ وەستانی کتوپڕی دڵ لە گەنجانە زۆر باس ئەکرێ و لە پێشتریشا هەبووە بەڵام تۆڕە کۆمەڵاتیەکان نەبوو کە خەڵک ئەوەندە ئاگادار بێ یاخود بە پێچەوانەوە ئەمە شتێکی تازەیە و ئەو حاڵەتانەی کە ڕوون زۆر لەوە زیاترن کە پێشتر هەبووە. خۆراسەکەی ڕێژەی وەستانی کتوپڕی دڵ لە گەنجانە ئەتوانین بڵین لەم 20 ساڵی ڕابردووە زیایی کردووە لە هەموو جیهاندا بەڵێ نەک تەنها لە کوردستانە بەڵام ئەوەی کە ئێستا بەڵێ نەک تەنها لە کوردستانە لە هەموو جیهاندا ئەم پڕوەستانی دڵە هەر هەبووە بەڵام هۆکاری زۆرە تەنها ناتوانین بڵین هۆکارەکەی جەڵتەی دڵە ئێمە کۆمەڵی هۆکاری ترمان هەیە لە گەنجانە هۆکارم بۆ وەستانی کتوپڕی دڵ لەوانە نەخۆشیە کارەبایەکانی دڵ کە ئەمە ڕاستیەکەی کەمتر باسی لێو ئەکرێ یان کەمتر حسابی بۆ ئەکرێ یەکێکە لە هۆکارە سەرەکی و گرنگەکانی وەستانی کتوپڕی دڵ لە گەنجانە نەخۆشی ئەسووربوونی ماسولکەکانی دڵ ئەمانە پێشتر ڕەنگە نیشانیان نەبوو یان هەرە نیشانەی وەکو گێژبوون، هەنێ نیشانان هەیە نیشانەکان تایبەت نین بە نەخۆشیەکانی دڵ وەکو ئەوی کە نەخۆشیەکان وەکو ئازاری سەر سنگ یان هەناسە توندی سەیر بکرێ هەنێ جار نیشانەکانی گێژبوون یان نزیکە بورانەوە یان بورانەوەیان هەیە ئەم نەخۆشانە چەند جارێک ئەم حاڵەتانیان هەیە بەڵام ڕەنگە پشکنین نەکەن یان بەدواداچوونی بۆ نەکەن لە پڕا حاڵەتی نەخوازراوی وەکو وەستانی کتوپڕی دڵ کۆتاییە یان هەنێ جار نەخۆشیەکە جەڵتەی دڵە بەڵام ئیتر جەڵتەی دڵ لە گەنجە ڕەنگە هۆکارەکەی جیاواز بێ جاری وا هەیە کێشەکە کێشەی نەخۆشیکی زگماکییە یەکێک لە بۆری خوێنەکانی دڵ بە شێوەیەکی نائاسایی لە لایەکی دڵەوە سەرچاوە ئەگرێت لە دەماری لای ڕاستە لە لای چەپەوە سەرچاوە ئەگرێ یان چەپە لە لای ڕاستەوە سەرچاوە ئەگرێ ئەکەوێتە بینی شاخوێنبەری سیەکان و شاخوێنبەری گشتی لە کاتی مانووبوونە ئەم ئەم بۆریە خوێنە ئەگوشرێت ئەبێت وەکو نیشانەکانی جەڵتە دروستەکە یان هەنێ جار ئەمان ئەو جەڵتە ئاسایی کە لە بە تەمەنەکانە ڕوئەدا یان بەتوانی بڵین لە تەمەنی سەر و چل ساڵەوە ئەوانە میکانیزم و هۆکارەکانی تەمەن ئاشکرایە کە چین هۆکارەکانی وەکو بڵین ئەو هۆکارە نەخۆشیە درێژخایەنەکان ڕەنگە لەم گەنجانەشە گۆڕانکاری لە دەمارەکانە دروست کردبێ یانی توانی بڵین وەکو ڕێژەی کتوپڕ مردنی بەو حاڵەتانەی کە بە نەخۆشیەکانی دڵ دەستنیشانەکرێ ئەتوانی بڵین یەک لە پێنجیان لە گەنجە یان لە تەمەنی لە خوار چل ساڵیەوە ڕوئەدەن. زۆر باشە کەواتە لەگەڵ ئەوایە کە زیای کردووە. بە دڵنیاییەوە بە تایبەتی لەم 20 ساڵەی ڕابردووە و بەهۆی زیادبوونی ڕێژەی دانیشتوان و هۆکارەکانی دەستنیشانکردنی نەخۆشیەکان و زووتر ناسینەوەی هۆکارەکان ئەم حاڵەتە زیاتر ئاشکرا بوو و زیاتر چۆتە بەرچاو. دکتۆر باسی ئەوەت کرد تێکچوونی کارەبایی دڵ، گەنجێک چۆن هەست بکا ئەو گرفتەی هەیە؟ بەڵێ تێکچوونی کارەبایی دڵ زۆربەی زۆری ئەم حاڵەتانە حاڵەتی وراثین حاڵەتی جیناتن حاڵەتی بۆ ماوەیە ڕەنگە لە ناو فامیلیەکە لە ناو خێزانێکە خوشکێک برایەکی تری بە هەمان حاڵەت ڕۆیشتبێ پێشووتر ئەم بە شتێکی تر تێگەیشتووە بەدواداچوونی نەکردووە یان ڕەنگە بە تەنیا خۆی توش بووبێ نەخۆش ڕەنگە هەنێ جار هەست بە دڵ پەلەپەلکردن بکات یان لە کاتی مانووبوونە هەست بە گێژبوون یان نزیکە بوران و یان هەنێ جار بورانەوە بە حاڵەتی تر حسابی بۆ کرێ ڕەنگە وا حسابی بۆ بکرێ بڵێن ئەم نەخۆشە پەستانی خوێنی دابەزیوە یان مانووە ئەمانە ڕاستەکەی ئەبێ پشکنینیان بۆ بکرێ ئەبێ هەنێ جار بە تەختیتی دڵ یان تەختیتی درێژخایانی دڵ ئەم حاڵەتانە دەستنیشان بکرێ یان سەیری مێژووی نەخۆشیەکە بکەیت لە ناو فامیلیەکانە لە کەسوکاریا لە کەسوکاری نزیکە بەگشتی نیشانەکانی دڵ پەلەپەلکردن و گێژبوون بە تایبەتی لە کاتی مانووبوون، نزیکە بورانەوە یان بورانەوە لەم حاڵەتانەیا بڵێین وەکو نەخۆشیەکانی کارەبایی دڵ بەو شێوە خۆی پیشان ئەدات. زۆر باشە بێگومان ئەوە بینەرێکیشمان پرسیاری کردووە تەوەرەکەمان ڕاستەوخۆیە و ئێوە ڕاستەوخۆتان لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک پرسیارەکانتان بنووسن بینەرێک پرسیاری ئەوەی کرد وابزانم بەڕێزت وەڵامت داوە کاڵێ پەیوەندی بە بۆ ماوەیەوە هەیە یاخود نا بەڵێ. بەدەر لەو تێکچوونی کارەبایی کە لە دڵا ڕۆیات ئەم حاڵەتانەی تر بە نموونە کەسێک نووستووە و ئیتر خەبەری نابێتەوە بەڵێ. هەر بە بابەتی وەستانی دڵ حسابە یاخود شێ گرفتی دیکە بێت؟ ئێمە ئەگەر تێبینی بکەین زۆر جار ئەبیستین گەنجێک گەنجێکی ڕاضی گەنجێک لە شولارێکی بەقوەت و ماسولکەیەکی بەهێز پێشتر هیچ کێشەیەکی نەبوو ئەڵەن لە پڕا لە کاتی یاریە تووشی کتوپڕ وەستانی دڵ بووە یان بە هەمان شێوە گەنجێک هیچ کێشەیەکی نەبوو شەو خەوتوو بەیانی لە خەوە بڵێن خەبەری نەبۆتەوە ئەمان هەموو بە حاڵەتی کتوپڕ وەستانی دڵ دائەنرێ کە کۆمەڵی هۆکاریان هەیە بەڵام بەگشتی لە ناو کۆمەڵگایە هەموو هۆکارەکە ئەگەڕێتەوە بۆ جەڵتەی دڵ ئەمانە ڕێژەیەکی کەمیان لەم نەخۆشانەکە بە کتوپڕی ئەمرن هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ جەڵتەی دڵ وەکو پێم وتی زۆربەی زۆری ئەم حاڵەتانە کێشەی کارەبایەکانی دڵە کۆمەڵە کێشەی کارەبایی دڵمان هەیە ینی جاری وایە کەم و کوڕێکی زۆر بچووک لە یەکێ لە channel ەکانی کارەبایەکانی دڵە ڕوئەیە ئەبێتە هۆی وەستانی کارەبایی دڵ گرژبوونی ماسولکەکانی دڵ بەهۆی ئەو ئازە کارەباییەوە یەکێک لەم channel انە خەلەلێکی وراثی هەیە خەلەلێکی جیناتی هەیە خەلەلێک هەیە لە فەرمان و function ی ئەم channel ە خەلەلێکی کارەبایی دەرەکە دروستەکات و نەخۆشەکە کتوپڕ بەوەی ئەو خەلەلەوە گیانە دەستدا ئەم خەلەلانە ئەم کەم و کوڕیە کارەباییانە لە تەمەنێکی دیاریکراوە خۆی دەرەخات ڕەنگە بە مناڵی هیچ کێشەیەکی نەبێ ئەگاتە تەمەنێکی دیاریکراوە بۆنە لە عمری دوای 20 ساڵ یان دوای 30 ساڵ لە عمرێکی دیاریکراوە ئەم خەلەلە کارەبایە بە تەواوەتی پێ ئەگا و خۆی پیشان ئەیا و نەخۆشیەکە دروستەکا ئەمە وەکو خەلەلە کارەباییەکان یان هەنێک جار هەنێک کەس ئەڵێ لە کاتی وەرزشە تووشی جەڵتە بووە ڕاستەکەی ئەمانە کەمێکیان ئەگەڕێنەوە بۆ نەخۆشیەکانی جەڵتە هەنێک نەخۆش هەیە کێشەیەکمان هەیە کێشەی ئەستوربوونی ماسولکەکانی دڵی پێوترێ ماسولکەکانی دڵ ئەستوور ئەبن و بەردەم شاخوێنبەر ئەگرن، ڕێڕەوی ڕۆیشتنی خوێن لە ناو دڵەوە بۆ ناو شاخوێنبەر ئەگرێت. باشە. ئەمە لە کاتی مانوو بوونە ئەم ڕێژەی ئەستوور بوون و ئەم بەربەستە زیاتر ئەبێ. لەبەرئەوە خوێن ناچێ بۆ شاخوێن، خوێن ناچێ بۆ خوێنبەرەکانی مێشک و بۆ خوێنبەرەکانی دڵ، لە پڕا نەخۆش یان ئەو کەسە کە پێشتر هیچ کێشەیەکی نەبووە لە کاتی مانوو بوونە لە کاتی ڕیازەیە هەست کتوپڕ گیان لەدەسەیە. یان جاری وا هەیە ئەم کەسە پێشتر نەخۆشیێکی زگماکی هەبوو وەکو باسمان کرد یەکێک لە دەمارەکانی بە شێوەیەکی نائاسایی بە زگماکی دروست بووە لە کاتی مانووبوونە ئەم دەمارە زەختێکێتە سەر و وەکو نیشانەکانی جەڵتە خۆی پیشانەیات و نەخۆشەکە پێی ئەمرێ و هەنێ جاریش هۆکارەکە ئەو جەڵتە ئاساییەیە کە بەهۆی دروستبوونی کوڵۆیەکی خوێنەوەیە لە یەکێ لە بۆری خوێنەکانی دڵە کە پێشووتر پێی نەزانراوە یان دیاری نەکراوە جەڵتەیەکی دڵ دروستەکات و ئەبێتەوەی کتوپڕ وەستانی. زۆر باشە دکتۆر ئێمە لە ستۆدیۆ کۆمەڵێک شتمان داناوە با یەکەم جار ئەگەر هاوکارانم پاسکیلەکەمان پیشان بن بۆ دڵ چۆنە پاسکیل لێخوڕی؟ شتێکی زۆر زۆر باشە تاوان ئەتوانین بڵێین تا ئێستاش باشترین هۆکار بۆ پاراستنی تەندروستی هەر وەرزشە یەکەم و دووەم و سێم هەر وەرزشە چونکە ڕاستەکەی ئەگەر وەرزش بە ڕێژەیەکی باش و مناسب بکرێ هەرچەنە خواردەکانیش زۆر ناتەندروست بێت لە ڕێی وەرزش و ئەتوانی قەرەبووی بکەیتەوە بەڵام سیستمی خۆراکیەکە گرنگە شانبەشانی وەرزشەکە ڕێک بخرێتەوە بەڵام ئەتوانی بڵین تا ئێستەش باشترین هۆکار بۆ هێشتنەوەی تەندروستی دڵ و بۆرێکانی خوێن، تەندروستی لاشە بەگشتی وەرزشە. تۆپێکیشی تیایە، فوتبۆڵەکە بەلاتەوە باشترە یاخود پاسکیل؟ هەردووکیان بە وەرزش ی بڵێین ماوناوەند بۆ قورس دائەنرێ، پاسکیل لێخوڕین و فوتبۆڵێن فوتبۆڵێن بە وەرزشی قورس دائەنرێ، پاسکیلیش بەپێی خێرایی لێخوڕینەکە بە وەرزشی مامناوەند و قورس دائەنرێ. هەردووکیان بە وەرزشی ئەو وەرزشە دانرێ کە لە ڕووی بڵین ڕێبەری بڵین نەخۆشیەکانی دڵەوە recommend کراوە یان داوا کراوە کە ئەمانە بەلانی کەمەوە هەفتانە هەفتانە بەلانی کەمەوە ئەگەر بتوانرێ هەفتەی چوار جار جاری سی دەقە بۆ 45 دەقە یان وەرزشی مامناوەند بۆ قورس بکرێ ئیتر پاسکی لێخوڕین بێ یان فوتبۆڵان بێ ئەمانە بە وەرزشی مامناوەند و قورس دانرێ. کەواتە ئەوەی پاسکیل سوار بێ یاخود حەزی لە وەرزشی پاسکیل لێخوڕین بێ لە هەفتەیەکا چوار ڕۆژ و چوار ڕۆژ ڕۆژی نیو کاتژمێر بە نیو تەقریبەن. کاتژمێر بۆ 45 خولەک. زۆر باشە دکتۆر ئەو جگەرە و تۆزێک تووتنی نێرگەلەشمان داناوە. بەڵێ. تۆ بەڕێزت ئەوانەی کە بە تەنیا جگەرە کێشن و ئەوانەش کە بە تەنیا نێرگەلە کێشن کامیانت لا خراپترە؟ بە نموونە نێرگەلە کێشێک کە لە شەوانە یاخود هەفتەی چوار پێنج شەو سەعاتێ بۆ دوو سەعات دائەنیشێت و جگەرە کێشێکیش کە لە ڕۆژێکا پاکەتێ کێشێ کامیان وەک دکتۆری دڵ بە خراپتر ئەبینیت؟ ئەگەر ئێمە پۆلێنی بکەین بە دڵنیاییەوە نێرگەلەکە خراپترە لە جگەرەکە لەبەرئەوەی ڕێژەی کێشانی ئەو تووتنەی لە نێرگەلەیە یان دۆزەکەی یان جورعەکەی زۆر زیاترە لە لە جگەرەکە ئەگەر تەنانەت ڕۆژی یەک جار دانیشێ فنجانێکی نێرگەلە بکێشێ چەند بەرامبەری بڵین چەند پاکە جگەرە ئەکات جاری وایە لە دوو پاکەت بۆ سێ پاکەت زیاتریش جگەرە ئەکێشێت یەک فنجانی نێرگەلە و بە هەمان شێوە جگەرەش زیانی خۆی هەیە جگە لەوەش تەنها ئەو کەسە نییە کە مباشر جگەرە و نێرگەلەکە ئەکێشرێ ئێمە شتێکی تیشمان هەیە پێوتە passive smoker یعنی ئەوانەی کە لە تەنیشتی جگەرە کێشەکەەوە دانیشتووە بەبێ ئاگایی بەبێ ئاگایی یان لە ناو کافتریایەکە دانیشتووە نێرگەلە ناکێشێ بەس دانیشتوە قاوەیەکە خواتەوە یان دانیشتووە چالاکیی خۆی هەیە بەڵام سێرەکەی ناو کافتریاکە هەمووی دووکەڵی نێرگەلەیە ئەمەش دیس ئەمەش بە نێرگەلە کێش یان بە جگەرە کێش حسابە پێوتە passive smoker ئەمەش بە هەمان شێوە بەرکەوتووە یان معڕەزە بۆ ئەوی کە تووشی نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێن بێت و ئیزافەتەن بۆ ئەمانەش ئێستا جگەری ئەلکترۆنی هەیە vaping هەیە ئەمانەش بەڕاستی یعنی دەرکەوتووە ئەو کەسی کە جگەرە ئەکێشێ ڕۆژی یەک پاکە جگەرە ڕێژەی توشبوونی نەخۆشیەکانی دڵ دوو بەرامبەر ئەکات بەراورد بەو کەسی کە جگەرە ناکێشێ و بە نسبەت جگەری ئەلکترۆنیشەوە ئەتوانین بڵین هەتا ئێستا ئەو داتایانە یان ئەو توێژەوانەی کە لە بەردەسە تا ڕادەیەک جگەری ئەلکترۆنی زیانەکانی کەمترە بە جگەرەی ئاسایی بەڵام ئەویش ئەتوانین بڵین 30% کێشەی یان مەترسی تووشبوون بە نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێن دروست ئەکات بە بەراورد بە یەکێک کە جگەری ئەلکترۆنیش کەواتە ناکێشێت. هەموویان مەترسین، بەڵام وەک بە بینەرانم وت ئەتوانن کە پرسیارەکانیان لە comment بنووسن، چەند پرسیارێکمان بۆ هاتووە، یەکێک لەوانە باسی ئەوە کە ئەڵێ من چەوری ژێر پێستم هەیە. بەڵێ. ئەو چەوری ژێر پێستەش هەمان ئەو چەورییە کە لە خوێنبەر و خوێنهێنەرەکانا ئەنیشێت و ڕاستەکەی کاریگەری هەیە لەسەر جەڵتەی دڵ؟ بەڵێ ئێمە ئەمانەیە ئەو شتانە ڕاست کەینەوە لە کۆمەڵگایە. باش. چەوری جگەر، چەوری ژێر پێست ئەمانە وەکۆڵێ پێناسەیەکی هەڵەیە دراوە بە جۆری چەوریەکان. ئێمە پێنج جۆری چەوریمان هەیە. ئەوەی کە مباشر گۆڕانکاری و تەئسیری خراپ لەسەر بۆریەکانی خوێن دروستەکە چەوری LDL ە. و چەوریەکانی تر چەوری triglyceride ە کە پێوتە چەوری سیانی، چەوری کۆلیسترۆڵە، چەوری VLDL و چەوری HDL. چەوری HDL ئەوە چەوریە سوودبەخشەکەی ئێمەمانەی ئەو چەوریە زیابێت، چونکە ئەم چەوریە سوودبەخشە بە پێچەوانەی جۆرەکانی تری لە چەوریەکان پارێزگاری لە توشبوونی نەخۆشەکانی بۆریەکانی خوێن وەکو جەڵتە ئەکات. و ئەوەشی وەکو ئەڵێت چەوریە زیان بەخشەکەیە کە لە هەمان زیان بەخشترە چەوری LDL-ەکەیە. چەوری LDL کە لە بۆریەکانی خوێنا ئەنیشێ و مەشاکیلەکانی دەمارگیران و جەڵتە دروستەکە لە داهاتووە. چەوری ژێرپێست لە ناو کۆمەڵگا زیاتر بە چەوری triglyceride ناسراوە. چەوری triglyceride کاریگەریەکی ڕاستەوخۆی نییە لەسەر بۆریەکانی خوێن. بەڵێ کاریگەری ناڕاستەوخۆ دۆزراوەتەوە، بەڵام کاریگەریی ڕاستەوخۆی نییە. زیاتر کاریگەری ئەم چەوریە لەسەر جگەر و پەنکریاسە. ڕێژەی توشبوون بە هەوکردنی جگەر و هەوکردنی پەنکریاس و مەترسی توشبوون بە نەخۆشیەکانی شەکرە و ناتەواوی لە کار و فەرمانی جگەر و پەنکریاسا دروستەکات. چەوری سیانی بۆ ئەم دوانە خراپە. زۆر باشە دکتۆر، ئەگەر کەسێک جگەرە کێش بێ نێگەلە کێش بێ یاخود خواردنەکانی زۆر چەور بن ئەکرێ بەو جۆرە سەوزانەی کە ئێمە ئێستا دامان ناوە قەرەبوویە بکاتەوە؟ واتە ئەکرێت تۆ ژەمێکی چەور بخۆیت لەگەڵیا سەوزە بخۆی بۆی کە ئەو چەوریە زیادەیە لە لەشتا نەنیشێ؟ هەموو جۆرە ئەو خواردنانەی کە لە ڕووی تەندروستیەوە نەخوازراوە وەکو بڵین نەخۆشیەکانی دڵ وەکو پسپۆڕیەکەی ئێمە هەمویان حدودیان بۆ دانراوە بۆ نمونە ئەگە تەنانەت ینی خواردنەکەشت تەندروست بێ لە هەفتەیەکە نیو کیلۆ زیاتر نابێ گۆشتی سوور بخۆیت ئەمە وەکو وەکو خواردنی پڕچەوریەکان بەڵام وەکو تەرکیزکردنە سەر سەوزە و میوە ئەمە یەکێکە لەو ینی گرنگترین ئەو خۆراکانن کە لە ڕووی تەندروستیەوە خوازراوە چەوری دابەزێنن بەڵێ ئەمانە چەند سەوزە و میوە بەگشتی دژە ئۆکسانیان تایە و کاریگەرییان هەیە لەسەر دابەزاندنی چەوریەکان و هێشتنەوەی فرمانی خانەی ناو بۆری خوێنبەرەکان و ئەم دژە ئۆکسانەش پارێزگاری ئەکات لە تەسکبوون و گیرانی بۆریەکانی خوێن. بەگشتی ئەتوانین سەوزە و میوە بە یەکێک لە خۆراکە گرنگەکان دانین کە لە ڕووی تەندروستی دڵەوە خوازراوە و ئەبێ گرنگی پێ بدرێت. قەڵەوی هۆکارە بۆ توشبوون بە نەخۆشی دڵ؟ کەسێک خۆی کەڵەگەت و بەڵام کەمێکیش ورگ و ئەوەی هەبێت؟ بەڵێ. قەڵەوی بە چەند هۆکارێک مەترسیەکانی نەخۆشی دڵ زیا ئەکا. یەکەم ئەو کەسانەی کە قەڵەون وەرزش و جوڵەیان کەمترە. مەترسی توشبوونیان بە نەخۆشیەکانی شەکرە و بەرزی پەستانی خوێن و بەرزی چەوریەکان زۆرترە کە ئەمانە هەموویان هۆکارن بۆ نەخۆشیەکانی دڵ بەگشت بە دڵنیایەوە قەڵەوی بە یەکێک لە هۆکارە گرنگەکان دانرێت. ئەو پرسیارە خەڵک زۆر ئەیکات لە کۆڕ و کۆبوونەوە ئەڵێ فڵانە کەس نە نێرگەلە کێش بوو نە جگەرە کێش بوو نە قەڵەو بوو دڵی وەستا یا جەڵتەی دڵ لێیە. بەڵێ. ئەمە ئاساییە؟ ئەمە ڕاستەکەی ئەتوانین بڵێین هۆکاری سەرەکی بۆ توشبوون بە نەخۆشیەکانی جەڵتەی دڵ، ئێمە کە ئەڵین جەڵتەی دڵ مانای گیرانی بۆریەکی خوێن یان زیاتری دڵ بەهۆی کڵۆیەکی خوێن و پەڵەیەکی چەوریەوە لە خوار تەمەنی 40 ساڵیەوە هۆکارێکی بۆ ماوەیی لە پشتە. ئێمە واتە مەرج نییە قەڵەو بێ یاخود کێشی لە ڕادە بەدەر زۆر بێ بەڵێ زۆر کەسمان هەیە ئێمە زۆر نەخۆشمان هەیە بە درێژایی هەموو تەمەنی ڕاضی بووە ڕاضی قورسی کردووە وەرزشی قورسی کردووە بەڵام کە پشکنینی بۆکەین سەرەکەین و ستایلی ژیانیشی ستایلێکی تەندروست بۆ بەڕاستی جگەرە نەکێشاوە نێرگەلە ناکێشێ خواردنی تەندروست جوڵە بەڵام بۆ سکاڵایەک هاتوو بۆن بۆ ئازاری سەرسنگ هاتوو پشکنینی بۆکەین سێرەکەین کێشەی هەیە لە دەبارەکانە ئەمانە ئەتوانین بڵێین زۆربەی زۆریان هۆکارەکەی هۆکاری بۆ ماوەییە. ئێمە کۆمەڵێ کۆمەڵە جینمان هەیە، کۆمەڵە جینی زۆرمان هەیە مەسئولن لەوەی کە مەترسی توشبوون بە نەخۆشیەکانی دڵ دروست کەن لە تەمەنی پێشوەختەیە بڵین لە خوار عمری 40 ساڵیەوە یان ئەتوانین بڵین لە ئەگەر دەقیقتر باسیکەین لە پیاوە لە خوار عمری 55 ساڵ و لە ئافرەتیشە لە خوار تەمەنی 65 ساڵ. ئەلەم دوو تەمەن و بەرەو خوار پێوتێت توشبوونی پێشوەختە بە نەخۆشیەکانی دڵ. هۆکاری توشبوون هۆکارە سەریکیەکەی ئەمە هۆکاری وراثیە، هۆکاری جیناتە. ڕەنگە ئەم کەسە بڵێ من لە کەسوکارما لە دایک و باوکما ئەم نەخۆشیەم نەبوو بۆ لە منا هەیە؟ ئەو پرسیارە زۆر بەرەو ڕوومان ئەبێتەوە. ڕاستە ڕەنگە کەس و دایک و باوکی نەیبووبێ بەڵام بۆ نمونە ئامۆزایەکی هەبێ مامێکی هەبێ یان ڕەنگە گۆڕانکاری لە جیناتی ئەم نەخۆشەیە ڕوویابێ یان ڕەنگە چەند جینێک لە بڵین لە دایکی و لە باوکەوە بۆی هاتووە و لەمە زیاتر زەق بۆتەوە یان زاڵ بووە شێوازی نەخۆشیەکە زۆربەی زۆری ئەم حاڵەتانە هۆکاری بۆ ماوەیین ئەم هۆکارە بۆ ماوەیانە تەنانەت ئەم نەخۆشانە کە فەحسیان بۆکەین یان پشکنی بۆکەین سێرەکەین چەوریەکانیشان نۆرمەڵە هەنێجان چەوریەکانە نۆرمەڵە بەڵام ئەم چەوریانە بەم ئاستەشەوە کە لە ڕێژەی نۆرمەڵایە ئاستی نیشتن و ئاستی ئەوەی کە توشببوونی نەخۆشیەکانی دڵ دروستکە بەهۆی ئەم خەلەلە یان کەم و کوڕیە جیناتەوە لەم نەخۆشانە زۆرترە. زۆر باشە دکتۆر پرسیارێک هاتووە هەر لە comment بۆمان نووسراوە باسی خەوتن لە لای چەپ و لە لای ڕاست دەکات لە ڕووی زانستیەوە ئەمە سەلمێنراوە کە کاریگەری لەسەر جەڵتەی دڵ هەبێت؟ نەخێر بە هیچ جۆرێک ئەو لە لای ڕاست لە لای چەپ. مەترسی توشبوون و توش نەبوون بە نەخۆشی دڵ زیا ناکات وەکو جەڵتە. باش چا خواردن باشە یا خراپ؟ چا شتێکی زۆر زۆر باشە بە تایبەتی گەر شەکری کەم پێ بخورێ یا پێوەی نەخورێت. هەیە کە چا ئەخوا تۆزە دڵی پەلە پەلە کا یا ڕەنگە خۆمان ئەگەر تۆزێ زیاخۆری بکەین هەست بە شتێکی لەو بابەتە بکەین. چا کافاین تیایە هەر وەکو هەموو بڵێن source ەکانی تر یان سەرچاوەکانی تری کافاین وەکو قاوە و پێپسیۆمانە ئەو کەسە ڕەنگە تووشی دڵ پەلەپەلکردن کە بەڵام ئەو دڵ پەلەپەلکردنەی بەهۆی کافاینەوە یان بە چاوە دروستە بە پێی ناوترێ کەموکوڕی یان خەلەلی یان نەخۆشی کارەبایی شتێکی ئاساییە و هەر بەهۆی ئەوەشەوە وریایی یان جوڵەی خوێن زیاکات. ئەگەر هاوکارمان کاک سەرکۆ لێرە بێ ئەو وەرزشەوانە ئەمانەوێ بێ هەم تەوەرەکەی بینەوە هەم یەک دوو پرسیاریش لەسەر ئەوانە بکەین کە وەرزشەکەن چی بکەن و چۆن وەرزشی بێگومان لە ڕێژی و لەشجوانی بکەن بەڵام بەر لەوەی کە ئەمان بێن کۆمێنتێکی زۆر جوان هاتووە ئەڵێ هەموو دکتۆرەکان باسەکەن چا زۆر باشە بۆ دڵ لە کورد چا خۆرتر نەبووە گەر وابوایە کەسە بوایە تووشی جەڵتەی دڵ نەبوایە مەبەستەکە ئەوە نییە کە یترێکێ چا بخوا هەر توش نەبێ نا بە تەئکید یانی چا بە تەنیا ناتوانێت قەرەبووی هەموو هۆکارە مەترسیدارەکانی تر بکاتەوە باش وتمان هەیە چاخۆرە بەڵام لە تەنیشتەوە زەختەکەی حەڤۆ هەژدەیە پەستانی خوێنی فڕی وەکو ئەڵێ یان شەکرەکەی زۆر بەرزە شەکرێکی ناکۆنترۆڵی هەیە یان چەوریەکانی زۆر بەرزە یان کێشی زۆرە ناجوڵێ فرە چەشنەیە فرە هۆکارە بە تەنیا بەڵێ چەند هۆکارێکمان هەیە هەموو هۆکارانە بەیەکەوە ئیشەکەن و مەترسی ئەم نەخۆشیە دروستەکەن بە تەنیا چا ناتوانێت قەرەبووی هەم هۆکارانە بکات. گەر هەر ئەم سێ پرسیارە بۆی هاوکارانم بێن بە سێ وشە وەڵامم بەیتەوە کی بە وشەیەک یەکەم هۆکاری جەڵدەی دڵ جەڵتەی دڵ بەڵێ. لە هەموو جیهاندا تا ئێستا بەرزی پەستانی خوێنە. ئەوە یەک. خواردنەوە کحولیەکان کاریگەری لەسەر دڵ هەیە؟ بە دڵنیاییەوە یەکێک لە هۆکارەکانی گەورەبوون و نەخۆشیەکانی دڵ زۆر خواردنەوەی مادە کحولیەکانە. خەم و خەفەت. بە دڵنیایەوە سترێس، کەمخەوی، پیسبوونی ژینگە کامانە کەمتر حسابی بۆ کرێ ئەمانەش هۆکارن بۆ نەخۆشیەکانی دڵ. باش کەواتە فەرموون هاوڕێیانم با بێن. بەخێرهاتن. سڵاوتان لێ بێ دەستان خۆش بێ. بەخێرهاتن فەرموون. دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی. دکتۆر با کۆتا تەوەرمان وەڵا هەر بە پێوە بین بۆی ئیتر ئێمە بەجێیان بێڵین. وەڵا ئێمەش من وەکو بینەرێ من وەکو هەر وەکو هاوڵاتیەک و بۆ هەموو کەسانەشی کە خۆت ئاماژەو پیا وەرزش ئەکەن ویستم دکتۆر وەڵامی پرسیارێکمان باتەوە ئەوەیە کە هەندێکمان لەگەڵ ئەوی وەرزشی خۆم لەش جوانی ئەکەم بەڵام پێ ڕۆشتنیش ئەکەم زۆر جارەشی کەم بە ڕاکردن لە ڕاکردنەکەیا دڵم پەلە پەلێکی زۆر ئەکا لەم کاتانەیا بۆ کەسانەشی کە هەمووی ئەو شێوازە ڕاکردنە ئەکەن هێواش بینەوە بۆستین یاخۆ هەر بەردەوام بین چونکە ئەڵێ بەردەوام بوون بۆی کالۆری زیاتر بسووتێنی. ڕێنمایی بەڕێزتان چیە بۆ؟ ئەگ خۆی زیادبوونی لێدانی دڵ و بەرزبوونەوەی پەستانی خوێن ئەمە ئیستیجابەیەکی normal ە یان physiological response ی پێوترێ بۆ وەرزش ئەمە شتێکی normal ە ئەبێ بەم شێوەیە بێ ئەگەر لێیانی دڵت زیان نەکات یان پەستانی خوێنت بەرز نەبێت و لە کاتی وەرزشە ئەمە بە نائاسایی و بە نەخۆشی دانرێ و نەخۆشیێکی قورسیشە بەڕاستی لەبەرەوە شتێکی زۆر ئاسایە لە کاتی وەرزشە دڵت پەلەپەل کات چونکە تۆ لە کاتی وەرزشە ماسولکە زۆرتر بەکارێنی و ماسولکەکانیش وزە و ئۆکسجینیان زۆرترەوێ بۆی supply و بەردەوامی بن بە جوڵەی ماسولکەکان و کرژبوون ئەبێ دڵ بە خێرایی لێبا خوێن زۆرتر بنێرێ ئۆکسجین زۆرتر بنێرێ ئەمانە یان پەستانی خوێن بەرزێتەوە بۆی وەکۆڵە فریای ئەو وزەیە بکەوێت کە ماسولکەکان ئەیانەوێ بیسووتێنن ئەگەر بەم شێوەیە نەبێ کەمی لیاقە ڕوئەیات ڕاستانی هەستەکەی زوو هیلاکەبی وەمە نەخۆشیەکە لەوایە کە لیانی دڵت بەرز نەبێتەوە یان پەستانی خوێنە بەرز نەبێتەوە ئەجا بۆ ئەوەی کە بزانی بەردەوام بی یان خاویکەی تۆ بوەستی نیشانە زۆر مهمە ئەگەر تەنها هەستەکەی لیانی دڵت زیا بووە هیچ نیشانەیەکی ترت نییە وەکو تونگبوونی سنگ یان ئازاری سەر سنگ وەکو هەستکردن بە بورانەوە و یان گێژبوون سەرەکی هەستەکی سەرت گێژە خوا چاو لە ڕەشەوەیە ئەگەر ئەم نیشانانەت نەبێ یان هەناسە توندیەکی لە ڕادە بەدەر هەستەکەی هەناسە توندیەکە و لە ئاستی مانوبوون و وەرزشەکەیان نییە لە ئاستی وەرزشەکە و زۆرترە ئەم سێ نیشانەیەت نەبێ گێژبوون یان هەستکردن بە بورانەوە هەناسە توندی یان ئازاری سەر سنگ بەردەوام بە لە ڕیاضەکە یان لە وەرزشەکە و یانی نەترسی. نا نا دەی سوپاس بۆ تۆ. چاوەکەم سەرچاوم. گۆشتەکەمان با بیر نەچێ ئەو دووگە بخۆی نانەی خۆی. ئەوە زۆر مەمنوعە. هەموو کەس نەیخوا. هەموو کورد ئەڵێ دووگ چاکە بەس نا دووگ بەخوا فەتری ئەوەنە گرانیان کرد لەسەرمان ناکڕا. دووگ پڕە لە چەوری تێر و ئەمش نەخوازراوە لە ڕووی تەندروستی دڵەوە. دکتۆر ئێستا کە لەگەڵ هاوکاران گوێمان لە وتەکانی بەڕێزت و دکتۆر ئاوات گرتبوو یەکێ لە هاوکاران وتی بەخوا خەم و ئا ئەمە گەنجی زۆر زۆر مەشغوڵ کردو بۆیە ئەمانە گەنجی ئێمە لانێک سەرەڕای ئەو تەمەنە کەمەی هەیەتی بەڵام تووشی نەخۆشی زۆرە بێ بە نەخۆشی دڵیشە بەڕاستی ئا ئەمە کە مەشغوڵ بێت یان خەم خواردن یان سترێس زۆر کاریگەری بە تەئکید یەکێک لە هۆکارەکان زۆری سترێسە ڕاستەکەی سترێس وەکۆڵێ underestimate کراوە یان کەمتر حسابی بۆ کراوە لە چاو هۆکارەکانی ترا وەکو هۆکاری پەستانی خوێن یان جگەرە یان شەکرە بەڵام سترێسیش یەکێکە لە هۆکارەکان یان کەم خەوی یەکێکە لە هۆکارە گرنگەکان بۆ توشبوونی پێشوەختی نەخۆشیەکانی دڵ. سپاس لەگەڵ سپاس بۆ دەستان خۆش بێت دکتۆر. وەڵا پێش ئەوەی بڕۆین باش کاتێ لە کاک سەرکۆ بکەم هەندێ جار ئەوانەی کە لەشجوانی لەشڕێکییەکەن یاری پرۆتین یاخود هۆرمۆن بەکارئێنن. وەڵا ئەوەش گرنگە باسی کەیت. ئینجا ئەڕۆین دوای ئەوە. ئەگەر پرۆتین یانی وەکۆڵێ تەنها پرۆتین بێ توانین بڵین زیانێکی وای نیە بەڵام زۆر جار دەرزی بەکارێنرێت دەرزی ستیرۆیدەکان بەکارێنرێت ئەم دەرزی ستیرۆیدیانە بە دڵنیایەوە بەڵگەی زانستی زۆر لەسرە کاریگەری لاوەکی و خراپی هەیە لەسەر تەندروستی بۆریە خوێنەکان تەندروستی توشبوون بە پەستانی خوێن توشبوون بە شەکرەی بڵین بەرزی شەکرە یان نەخۆشی شەکرە ئەوەی کە نەخوازراوە بەکارهێنانی دەرزیە ستیرۆیدیەکانە. زۆر باشە ئەوە یەکێک لە بینەرەکانمان نوسیوێتی ئەڵێ بە قسەی دکتۆر بکەن من بە قسەم نەکرد تا توشی چەڵتە بووم ئیشاڵا کەسی تر توش نابێ هەموو لایەک سەلامەتە بن. بەهیوای تەندروستیەکی باش دەستخۆشیش لێوە ئەکەین سوپاس بۆ ئێوە بابەتێکی زۆر گرنگ بوو بۆی کە بینەرەکانمان زانیاری زیاتر وەرگرن ئێوە توانن خواتان لەگەڵ و فەرموو دەستان خۆش بێت زۆر زۆر سوپاس سوپاس بۆ ئێوە.